چاوگوشەکانی من ئەم کاتتان باش ئەم ڕۆژاتمەوە لاتان بۆ خوێندنی بابەتێکی بیرکاری تازە قوڵەکانی من لە بەشی حەوتەمی پۆلی دووهەمدا لەوانەیە یەکەمدا فێری خوێندنەوەی کاتژمێر دەبین با بزانین ئێمە کاتێک کەسێک لێمان دەپرسێ کاتژمێر چەندە چۆن بتوانین بیخوێننەوە بیزانین و بە ئاشنا بین بە کاتژمێر قوڵەکانی من سەرنجی ئەو ڕووتەختە بدەن ئەوە ڕووتەختی کاتژمێرێکە لە هەر کاتژمێرێکی دیوار یاخو کاتژمێرێکی دەست سەرنجتان دابێت ڕووتەختێکی بەو جۆرەی هەیە و ژمارەی لەسرە با بزانین ئەو ژمارانەی لەسەر کاتژمێردا دەنووسرێن چ ژمارەیەک و لە ژمارە چەندەوە دەست پێدەکا ژمارە دوانزە لە سەری سەری هەموو کاتژمێرێک دەنووسرێ جا ژمارە یەک دوو سێ چوار ژمارە پێنج ژمارە شەش ژمارە حەوت ژمارە هەشت ژمارە نۆ و ژمارە دە ژمارە یانزە کەواتە لە هەموو کاتژمێرێکدا هەتاوەکو ژمارە دوانزەمان هەیە لە یەکەوە هەتاوەکو ژمارە دوانزەمان هەیە و هەر وە ڕۆژ و شەو پێک دێت لە بیست و چوار کاتژمێر ڕۆژ و شەو بیست و چوار کاتژمێرە و کاتژمێر بۆمان دەژمێرێ کە ڕۆژ و شەو بیست و چوار کاتژمێرە بەڵام لەسەر ڕووتەختی کاتژمێرەکە نانووسرێ بیست و چوار بەڵکو تا دوانزە دەنووسرێ تا دوانزە دەنووسرێ کاتێک خول دەدا ڕۆژ و شەو دەبێتە بیست و چوار کاتژمێر بۆ خوێندنەوەی ئەو کاتژمێری کە بزانین ئەو کاتێک کە تێیدایەتی و کاتێک کە ئێمە دەبینین سەیری کاتژمێرەکەمان دەکەین بۆی بزانین کاتژمێر چەندە پێویستە ئێمە میلمان هەبێ لەسەر کاتژمێرەکە میلێکی بەو جۆرەمان هەیە کە پێی دەوترێ میلی بچووک میلی بچووک بەڵام میلی بچووک چیمان بۆ دەژمێرێ کاتژمێرمان بۆ دەژمێرێ کاتژمێرمان بۆ دەژمێرێ واتە خولەک نییە کاتژمێر بۆ منومنە ئێستا کە میلی بچووک لەسەر دوانزەیە کەواتە من دڵنیام کە ئێستا کاتژمێر دوانزەیە بەڵام بۆ ئەوەی بزانم دوانزەی ڕێکە یاخود دوانزە لایداوە یاخود دوازە و چەند خولەکێک کە پێویستە میلێکی دیکەم هەبێ کە کەمێک لەو درێژترە گەورەترە پێی دەڵێن میلی خولەک ژمێر میلی گەورە یاخود میلی خولەک ژمێر سەرنج بدەن لە میلی کاتژمێر گەورەترە کەمێک درێژایەکەی زیاترە ئەو میلە پێمان دەڵێ کە دوازە و چەند خولەک بێ ئێستا هەردووکیان لەسەر دوانزەن کەواتە ئێستا دوانزەی ڕێکە بەڵام میلێکی دیکەمان هەیە لەوانە درێژتر و باریکترە ئەویش میلی چرکە ژمێرە کە چرکەمان بۆ دەژمێرێ واتە لە خولەکیش کەمتر کەواتە سێ میلمان هەیە میلی کاتژمێر میلی خولەک ژمێر میلی چرکە ژمێر ئەو میلە بچووکە میلی کاتژمێرەکەیە پێمان دەڵێ کاتژمێر چەندە ئەوە خولەکەکەمان پێ دەڵێ واتە کاتژمێر چەند دووچەند خولەکە ئەوەش چرکەکەیان میلی چرکە ژمێر گوڵەکانی من ئەگەر بین بزانین خولەکێک چەند چرکەیە چونکە خولەک لە چرکە پێک دێت ئەوانە ها چرکە چەند کەم دەڕوا ئەوە پڕ دەبێتەوە ئەنجا دەبێت هەیە خولەک کەواتە خولەکێک شەست چرکەیە خولەکێک شەست چرکەی ڕێکە چاوگەشەکانی من زۆر بە جوانی سەرنجی ئەوە بدەن ئێستا کاتژمێر میلی کاتژمێرمان لەسەر دوانزەیە کەواتە دەزانین کاتژمێر دوانزەیە بزان میلی خولەک ژمێرەکەمان لەسەر چەندە ئەویش لەسەر دوانزەیە کەواتە دوانزەی ڕێکە ئێستا کاتژمێر دوانزەی ڕێکە ئەگەر بێت و میلی خولەک ژمێر یەک خول بدا واتە لێرەوە بێتەوە سەر دوانزە بزانم کاتژمێر دەبێتە چەند سەرنج بدەن یەک خول دەدا بوو بە کاتژمێر یەک واتە لێرەوە میلی خولەک ژمێر سەرنج بدەنەوە دووبارە دەیکەمەوە سەرێ میلی خولەک ژمێر یەک خول بدا بە دەوری خۆیدا دەبێتە کاتژمێر یەک کاتژمێر یەکی ڕێکە ئێستا خولێکی دیکە بدا بوو بە کاتژمێر دووی ڕێک خولێکی دیکە کاتژمێر سێی ڕێک خولێکی دیکە بدا دەبێتە کاتژمێر چواری ڕێک خولێکی دیکە بدا دەبێتە کاتژمێر پێنجی ڕێک خولێکی دیکە شەشی تەواو حەوتی تەواوە کاتژمێر هەشتی تەواوە کاتژمێر نۆی تەواوە کاتژمێر دەی تەواوە کاتژمێر یانزەی تەواوە کاتژمێر دوانزەی تەواوە کەواتە گوڵەکانی من هەر کاتێ میلی خولەک ژمێر لەسەر دوانزە بوو هەتا کاتژمێرەکەمان تەواوە ڕێکە
ناڵی کاژمێر دوانزە و پێنج خولەکەیان دوانزە و چارێکە. ئەگەر میلی خولەژمێر لەسەر دوانزە بوو بە دڵنیاییەوە کاژمێرەکەمان تەواوە و ڕێکە. جا ئەگەر لەسەر یەک کاژمێریش شەست خولەکی ڕێکە. یەک کاژمێر شەست خولەکە. گوتمانی یەک خولەک شەست سرکەیە. یەک کاژمێریش شەش خولەکی ڕێکە. شەست خولەکی ڕێکە. واتە ئەلێرەوە بێتە سەر ئەو میلی خولەک ژمێرە ڕەنگە مۆرەکە لە دوانزەوە بێتەوە سەر دوانزە شەست خولەک تەواو دەکە چونکە کاژمێر پێنج خولەک پێنج خولەک دەڕوات لێرەوە تا یەک پێنج خولەکە پێنج دا پانزە بیست بیست و پێنج سی سی و پێنج چل چل و پێنج پەنجا پەنجا و پێنج شەست کەواتە یەک کاژمێر شەست خولەکی تەواوە گوڵەکانی من کاژێر دوانزە ئەگەر کاژێر دوانزە ئێستا دەمێ ئەو کاژمێرە بخوێنینەوە میلی بچووک لەسەر دوانزەیە و میلی گەورە لەسەر سێیە ئێمە هەر کاتێک میلی گەورە لەسەر سێ بوو کەواتە چارەگە یاخود پانزە خولەکە کەواتە میلی بچووک لەسەر دوانزەیە کەواتە دڵنیاین کە کاژێر دوانزەیە دەڵێن کاژێر دوانزە بەڵام دوانزە و چەند میلی گەورە میلی خولەک ژمێر لەسەر سێە گوتمان پێنج پێنج دەڕۆین پێنج دا پانزدا کەواتە کاژێر دوانزە و پانزە خولەکە بەڵام دوانزە و پانزە خولەک ناوێکی دیکەی هەیە کە پێی دەگوترێ چارەك هەر کاتێک میلی خولەک ژمێر میلی گەورە برا گەورە لەسەر ژمارە سێ بوو ئەوە دەبێتە چارەك ئەها چارەکێك لێرەیە یەک چارەگە سەرنج بدەن ئەها چارەك چارێکمان دابەشکردون چارێکی یەکەم چارێکی دووەم سێم چوارەم هەر کاژمێرێک چوار چارەکە هەر کاژمێرێک چوار چارەکە بەڵام ئێرە چارێکی یەکەم کەواتە کاژمێر دوانزە و پانزە خولەکی پێ دەگوترێ یان دوانزە و چارەك دوازە و چارەك ئێستا هەر کاتێک میلی خولەک ژمێر میلی برا گەورە یاخود میلی خولەک ژمێر لەسەر شەش بوو کاژمێرەکەمان نیوە تەواو دەکا میلی بچووکیشمان لەسەر دوانزەیە کەواتە کاژمێر دوانزەیە بەڵام هەن کاژمێرەکەمان بۆتە نیوە کەواتە هەر کاتێک میلی خولەک ژمێر لەسەر شەش بوو دەڵێین دوازدە و نیو دوازدە و نیو جا بۆ کاژمێرەکانی دیکە ژوایە ئەگەر لەسەر یەک بوو میلی بچووک ئەوەیان لەسەر شەش بوو دەبێتە یەک و نیو ئەگەر لەسەر دوو بوو دەبێتە دوو و نیو سێ و نیو ئێستا کاژمێر دوانزە و نیوە یاخود دەڵێین دوازدە و سی خولەکە یاخود دوانزە و سی خولەکە دوانزە و نیو یاخود دوانزە و سی خولەک بۆچی دەڵێین دوانزە و سی خولەک لەبەرەوە پێنج پێنج دەڕوا پێنج دا پانزا بیست بیست و پێنج سی لەسەر شەشەکەی دەبێتە سی خولەک بەڵێ ئەگەر لەسەر نۆ بێ جەرگەن نۆ بەرامبەر بە سێیە دەڵێین چی دەڵێین چارەگی دەوێ بۆ یەک یعنی چارەگێکی ماوە ببێتە کاژێر یەک ئەگەر میلی خولەک ژمێر لەسەر نۆ بێ دەڵێین چارەگی دەوێ بۆ یەک واتە ئێستا چارەگێکی ماوە ببێتە کاژمێر یەک یاخود دەڵێین دوانزە و چل و پێنج خولەک چونکە لێرە لەسەر نۆیەکە دەبێتە چل و پێنج خولەک لێرە بوو بە سی خولەک سی و پێنج چل چل و پێنج خولەک هەر کامێکیان بڵێ ڕاستە بڵێ دوانزە و چل و پێنج خولەک یاخود چارێکی دەوێ بۆ یەک بە هەردوو شێوازەکەی ڕاستە سەرنج بدەنێ ئێرە گوڵەکانی من بە ئەمە ئەو کاژمێرە بە یەک خۆ بخوێنینەوە میلی بچووکمان لەسەر حەوتە کەواتە دڵنیاین کە کاژێر حەوتە بەڵام حەوت و چەند خولەکە سەیری میلی خولەک ژمێر دەکەین گوتمان هەر کاتێک میلی خولەک ژمێر لەسەر سێ بوو کەواتە چارەگێک ڕۆیشتووە ئەگەر لەسەر دوانزە بێ ئەوە حەوتی ڕێکە بەڵام لەسەر دوانزە نیە بەڵکو هاتۆتە سەر سێ کەواتە دەڵێین حەوت و چارەکە یاخود دەڵێین حەوت و پانزە خولەکە حەوت و چارەك یاخود حەوت و پانزە خولەک حەوت و چارەك یاخود حەوت و پانزە خولەک چونکە دەبێتە پێنج پێنج دەڕوات پێنجدا پانزدە ئەو کاژمێرە بەیەکەوە بخوێنینەوە لەسەر یانزەیە میلی کاژمێر میلە بچووکەکەمان لەسەر یانزەیە کەواتە کاژمێر و یانزەیە میلی خولەک ژمێرمان لەسەر چەندە لەسەر دوانزەیە گوتمان هەر کاتێک میلی خولەک ژمێر میلی گەورە لەسەر دوانزە بوو کەواتە کاژمێرەکەمان تەواوە و هیچ لای نەداوە دەبێ دەڵێین کاژمێر یانزەی تەواوە کاژمێر یانزەی تا
توا بلهم اگر بيت السر سيكا تحرقي كرويش توكا تدلين كاجير يانزو تارك ياخد يانزو بانزا خولك يانزو تارك ياخد يانزو بانزا خولك اگر بيت السر ششكا دبيتا يانزو اگر ميلي خولك جمير ميلي براغ او بيت السر شش يانزو نيو ياخد يانزو سي خولك هر دوكيان راسا تبلي يانزو سي خولك تبلي يانزو نيو اگر بيت السر نوياكا كبران برسيكا قطمان بهمان زوري اوان راستا اگر بلين يازدو تلو پینس خولكا ياخد بلين تاريك يكي ماو اها كردو مانا تا تاريك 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 يكم دوم سيم تاريك يكي ماو ببيت با دوازدا تاريك يكي ماو ببيتا كاجمير دوازدا بلام اگر بجلين يازدو تلو پینس خولكا هر راستا اوان کاجویر تندا میلی خوله کشمیر لسر دوانزه کواتا کاجمیر کمان ریک و تواوا لینه دا و میلی کاجمیر من لسر پینز واتا میلی بچوک من لسر پینز کواتا کاجمیر پینز پینزی چی؟ پینزی تواوا اگر بید پینزی تواوا ایسا کاجمیر پینزی تواوا ایما چون آواده نوستین کاجمیر پینز اوا کاجمیری رانوسی پیدا گوتره ایرا کاجمیری رانوسی پیدا گوتره پینزی تواو بوچی دلن ایرس فرمان دانا لبر اوی لائن دا خوله هیچ خوله که گنا رویش دو پینزی ریکا سرنزی ایر بدن میلی بچوک لنوان نو دا میلی گوره لسر شش میلی بچوک لنوان نو دا میلی گوره لسر شش سیرکن میلی بچوک من لنوان نو دا و میلی گوره لسر شش و تا دلنیاین کنیوا نیوه رویش دو بلام که واتا دلین چی تو که لیره نو نیو یا خود نو سی خولک نو سی خولک او کجمیری رنو سی پیدا گوتره ایرانه نو سینی کجمیری رنو سی بودجور نو سی خولک نو دو نکته لسر یک سی خولک سی خولک کجمیری رنو زدار چونه بودجوره کجمیری رنو زدار ده نسره اصلا دزدانین که امر هسته خوفیری بوین سی و نیوه لبروی میلی بچوک لسر سیا میلی گوره لسر ششا که واتا دلین سی و نیو بلام سی و نیو چون دنوسره سی و سی خولک سی دو نکته لسر یک انده سی خولک اگه دنوسین کاجر ایرش خولک او کاجره ایرش خولکه سی خولک اوش کاجر کاجر سی و سی خولک سی و سی خولک اوان کشمیر یکی دیکه میلی بچوک لنیوان دو یانزه ده و میلی گوره لسر ششه کواتا کشمیر دو سی خولک کشمیر دو سی خولک پخته بس پخته بسی امرو من گوله کنی من امرو فیری کشمیر میل در بوین که لسه میل پیک ده میلی خولک جمیر میلی کشمیر جمیر هر وان میلی ترک جمیر اوانیش کتمن هر یکن کاری خوانده کنن و آشنا بوین بکاره کنن و کتمن یک کجمیر شست خولگه و یک خولگ شست سرکه اوانا فیر بوین گلا کنیمن به هیوه سود بینیم